Mevan ekemen haye konsule Çinel herima Kurdistan'e bares niroçi mevane mene. Bales niroçi tu bkhirat ya Kurdistan bistuchar. Reaksyonen hawa wa ke walate Çin. Lesar her şamuşaki abu ser hawlere çına. Oh, well, thank you very much. Fos pas ta nakam bo miwan dakariyo. Pas ka hatun serdan ban serdan tan kirdun bo قنصلخانه و میوانم لە بڵتنی ئێوە بەڵێ بێگومان شەوی رابردوو هاولێر هێرشکرای سەر کە ژمارەیەک ڕۆکێت بوو هیچێک لە ڕۆکێتەکان نزیک لە باڵەخانەی قنصڵخانەکەمان کەوتە خوارەوە نزیکەی 30 مەتر لە باڵەخانەکەمانەوە دوور بوو بە خۆشبەختانەش زەرەری زۆرمان پێ نەگەیشت لە باڵەخانەکەمە یاخود لە ناو باڵەخانەکە هەروەها ستاف و دیپلۆماتکارەکانمان هەموویان تەندروستیان باشە و هیچ زیانیشان پێ نەگەشتووە باشە سەری هاوە هەر ساخ و سەلامەت بیتن دو کوردستانی دە هەر پاراستی بن بەڕێز نیچی ریاکسونه هوا گوتنه هوا پیام هوا لسر وی ایروش ابو سر هولی را پای تخت کو با اولترین پای تخت تقریبا بجن بگشتی ل روشالاتا نوارز بتای بتیجی ل عراقه پیام هوا لسر وی ایروش چیه؟ بله پیام وای ما لدوای رودواکا اما چەندین پەیوەندی تەلەفۆنیمان پێگەشتووە هەروەها پەیاممان پێگەشتووە لەلایەن بەرپرسانی باڵای حکوومەتی هەرێمی کوردستانەوە لە نێوشیان بەڕێز سەفین زەی بەرپرسی پەیوەندیەکانی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی حکوومەتی هەرێمی کوردستان هەروەها بەرپرسانی دیکەی فەرمانگەکە هەروەها بەرپرسانی دیکە لە نێویان وەزیری خوێندنی باڵا و هەروەها وەزیری پێشمەرگە و هەروەها بەرپرسانی ئاسایش ئەوان پەیوەندیان تەلەفۆنیان پێوەکردن و پرسیاریان کردین کە ئێمە سەلامەتین هیچ کێشە و زیانێکمان نییە نەبووە هەروەها ئامادەی خۆشیان ڕاگەیان کە بۆ هەر هاوکاریمان بکەن من دەمەوێت لێرەوە سوپاسی و ستایشی حکوومەتی هەرێمی کوردستان بکەم هەروەها دۆستەکانمان زۆر باش خویایە کۆرۆنایە هەرێما کوردستانی و وڵاتی سینە زیادتر لە هەف نزیکتر هەرچەندە بەتایبەتی پشتی ژنافچوونە ڕژێمە بەعس پەیوەندیان ئابووری یەن هەرێما کوردستانی و سینەی گەلەک باشن لێ کۆرۆنای ئەم زیادەتر لە هەف نزیکترن یعنی هەما هەنگیاوە دە هەموو سەکتوراندا لە هەرێما کوردستانی هونچاوا دنرخینن پلانێن هەوە بۆ خورتکردنە پەیوەندیان گەل هەرێما کوردستانی چنە؟ بەڵێ ساڵی رابردوو کاتێک ڤایرۆسەکە بڵاوبووە و لە چین بڵاوبووە ئێمە زۆر پشتگیری و هاوکاری و پشتگیری گەلی کوردستانمان بۆ دەپات کرایەوە و لە مانگی مارچی رابردووش یاخود ئازاری رابردوو کاتێک ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان بڵاوبووە حکومەتی چین و هەڵوێستێکی باشی هەبوو ئێمە یەکەم وڵات بووین کە پێتاویستی تایبەت بە خۆپارێزی لەو ڤایرۆسە دابین بکەین بۆ حکوومەتی هەرێمی کوردستان و گەلی هەرێمی کوردستان ئێمە بە شێوەی گشتی پێنج کاروانی پێداویستی تەندروستی تایبەت بە خۆپارێزی دژی کۆرۆنا وەکو ماسک و دەستکێش و هەروەها کیتسی کۆرۆ تایبەت بە کۆرۆنا و هەندێک پێداویستی دیکە
ولەمیانی ڕوبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا پەیوەندیەکانی چین و هەرێمی کوردستان زیاتر پتەوتر بووە. باشە بەڕێز نیرۆچی لەوێ دەرێ پرسیارەکە یە هون وەکی حکوومەتە چینێ هون ببڕیارن کو پرۆژەیەکی نیشتە جێبوونی گەشتیاری لە هەولێرە پایتەخت بدانن، یعنی مەسە حێوێژی گەلەك مەزنە. ئەف هێرش و ئەف بەرتەکین بچووك دێ هەوە ژکاری هەوە سستکەن و پاشدا بمەن یان نا؟ من دەمێ ئاماژە بەوە بکەم کە لە ئەندێکی نزیکدا 5000 ڤاکسین لە حکومەتی چینەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتی تەندروستی دابین دەکرێت بۆ ڕوبەڕووبوونەوەی ئەم ڤایرۆسە. هیواداریشم لە ئایندەدا کە پەیوەندیەکانمان زیاتر بێ و پتەوتر بێ تاوەکو پەیوەندیەکان لە سەرجەم کەرتەکاندا. گەلەک سپاس بۆ نیرۆچی کۆنسوڵی چینی لە هەرێمی کوردستان.